مسؤول بارزانی راوشکاری انجمنی آسایش یارمی کوردستان لامیانی و تارکی لپارلمانی ئەوروپا لە بروکسل تشکی خصص سەر دواین دۆخی یارمی کوردستان و عراق و ناوچەکە و شەڕ و مەترسەکانی داعش لە ناوچەکە. لەسەر بانکهێشتێکی فەرمی لەلایەن پەرلەمانی یەکێتی ئەوروپاوە ڕێزدار مەسرور بارزانی راوشکاری ئەنجومەنی ئاسایشی هەرێمی کوردستان هاوڕێ لەگەڵ چەندێکی یاوەریان ئێوارەی سی نۆڤەمبەر گەیشتنە بروکسلی پایتەختی بەلجیکا و لەلایەن نوێنەرایەتی حکومەتی هەرێمی کوردستانەوە بەخێرهێنران دواتر چواری نۆڤەمبەر کاتژمێر دەونی و بەکاتی ئەوروپا بە بەشداری ئەندامانی پەرلەمان و کەسایەتی سیاسیەکان وتەیەکی گرنگیان لە پەرلەمان پێشکەشکرد و ئاماژەیان بە چەندین تەوەری گرنگ لەمەڕ بارودۆخی سیاسی و ئابوری و کۆمەڵایەتی هەرێمی کوردستان و ناوچەکەدا باسی بارودۆخی کوردستانیان بە شێوەیەکی گشت کرد و وتی ئێمە پێویستیمان باچێکی زیاترا بۆ پێشمەرگەکانمان و هاوکاری مرۆییەکان بۆ ئاوارەکان ڕۆڵی یەکێتی ئەوروپای لە هاوکاری مادی و مرۆیی و سەربازی بەرز نرخاند ئەمان بەڕێز مەسوول بارزانی لاوتی زۆر سپاسی وەدارێنەوە ئەرکی ئێمەیە ئێمە هاتوینە تێرە بۆ ئەوەی بتوانین خزمەتی گەل و وڵاتەکە خۆمان بکەینێت ئەرا گەرتوانیمان بێ و پەیامەی خەڵکی کوردستان بگەینێن بە پەرلەمانی ئەوروپا ئەمە جێی شانازیە بۆ ئێمە وەدارێنەوانیش ئەمە بە هەند وەربگرن و گوێ لە داواکاریەکانی گەلەکەمان وەربگرن بە تایبەتیش کە ئێستا پێگەی پێشمەرگە و ناوی کوردستان لە هەموو دنیا جێ و پێگەیەکی زۆر تایبەتی وەرگرتووە بە حکمی ئەوەی لە خەتی پێشەوەی شەڕی تیرۆریزمدایە و توانیویەتی ئەم هێزە تێک بشکێنیت کە تاکو ئێستا سەرکەوتنی بەدەست لەسەر هەردوو هێزی سەربازی سووریا و عێراقی بەدەستێنەوە بوو. اینجا ئەمە وای کردووە کە بە چاویکی بە نرخەوە سەیری کورد بکەن وەکی وەدارین ئیتر لە ماو دوار زیاتر هاوکاری کوردستان. پاش ئەوەی کە هێزی پێشمەرگا چوو بەرەو کۆبانیا لە دوای ئەوەی کە ئەو هێزە چووە ئەوە چوە ئەوێ هیچ ئۆپراتسیۆنێکی کە یعنی هیچ هێزێکی تر بەرەو کۆبانی ئەڕوا ئەمە لەسەر وەزەکە ئەمێنێ پێشتریش بڕیاری ئەوە درا بۆ کە ئێمە هێزێکی زیاتری پێشمەرگەی شارکەر بنێرین بۆ کۆبانێ بەڵام هەواڵانی کە بەرگری لە کۆبانێ دەکەن لەوێ لەسەر داوای خۆیان وتیان ئێمە بەس هاوکاری و پشتیوانی ئەوەمان دەوێت یەکەی پشتیوانیمان دەوێت بە چەک و تەقەمەنی و چەکی ئەو چەکە گرانەیەکە لە دەست پێشمەرگەدا هەیە یان بەس وەکو هێزی پشتیوانی داوایان کردو بوو کە بچن لەبەرەوە ئەو هێزەی کە پێکات تەنیا ئەوانە بوون هەلگینە ئامادەی زیاتر هەبوو کە پێشمەرگە بچێ بەشداریش بکا لە شار ئیتر بۆ بزانێن ئینشاءاللە پێویست نەبێ و ئینشاءاللە دژمن زوو تێک بشکێ بەڵام ئەگەر پێویست بێ لە هەر شوێنێک لە خاکی کوردستان پێشمەرگە ئامادەیە. ئەوەی کە ئەمڕۆ گوێمان لێ بوو چاوێکی زۆر لەسەر پەیوەندیەکانی هەرێمی کوردستان و تورکیا بوو و توێژەکانی هەرێمی کوردستان و تورکیا بەرەو چ ئاقارێک ئەڕوات پەیوەندیەکان وەکو خۆیان ئاسایین بەڵام هەندێک شتەوە تۆ کە دۆستێکت هەبوو داوای زیاتری لیەکەی تەواقعی زیاتری لیەکەی ئێمەش پێمان وا بوو کە تورکیا ئەتوانێت زیاتر ڕوول بگێڕی هەم لە گەیاندنی یارمەتی بۆ ئەو لێقاومەوانەیە کە لە ترسی تێرۆر و داعش ڕایان کردووە هاتوونەتە هەرێمی کوردستان هەم لە ڕووی سەربازیشەوە چونکە ئەگەر سەیری کوردستان کەی خەتێکی بینی تیرۆریزم و وڵاتی تورکیا لەوێ شەڕەکە ئیتر تەواقعی ئەوەمان دەکرد تورکیا زیاتر یارمەتی بدا زۆر جارەوەن باسی ئەوان دەکرد کە بەرەو هەڵبژاردنی سەر کۆمار ئەڕۆن و بارمەتەشیان هەیە لای داعش لەبەرەوە ناتوانە بەڵام ئێستا کە ئەمانە نەماون هیوادارین دەورێکی کاریگەرتر و باشتر ببین ئەمە و چەند کۆبوونەوەیکی گرنگیان لەگەڵ هەرێک لە گروپی دۆستایەتی کوردستان لە پەرلەمانی ئەوروپا و گروپی بەرەنگاربوونەوەی تیرۆریستی داعش لە پەرلەمانی ئەوروپا گرێدا و لە پرس کۆنفرانسێکدا چەندین پرسیار و گفتوگۆ هاتنە ئاراوە و پرسیارە ئاراستەکراوەکان لەلایەن بەڕێزیانەوە وەڵام درایەوە کورد تەنیا نیە هەموو ئەیانەوێ بەشداری لە شەڕی دژەتی یۆرپ بکەن لە هەرێمی کوردستان و شەڕی داعش بکەن ئەمڕۆ پەرلەمانی یەکێتی ئەوروپا لە بروکسل توانیان بەبایەخەوە لە مەڕ کوردستان و بارودۆخی سیاسی ئەمڕۆی کوردستان کۆبوونەوەیەکیان ڕێکخست بەڕێز مەسرور بارزانی راوشکاری ئەنجومەنی ئاسایشی هەرێمی کوردستان توانی پەیامی کورد و ئەو نامەیە بگەیرێتە یەکێتی ئەوروپا کە کوردستانیان داوای ئەکەن و داوای پاڵپشتی و هاوکاری زیاتری بۆ گەلی کورد کرد رژیم باب علی کوردستان تی وی بروکسل